Köşeci Kırmızı Gol yazarı Mehmet Havani
روشوان عنتر لەگەڵ یەک لە هاوڕێکانی لەسەر تۆپن روشوان عنتر روشوان چی دێڵێ تۆپە لەو تۆپە
توبر وطوري جول مصطفى تنوي ياريكا كدبت مالي جول لبرجودي ناولي وشلاوني مصطفى لبرجودي تبكي فرانس محمد هلا يقلنا وشي برقليوة هلا يقلنا سكريا طهاوة سكريا تنوي هلقا وردوة الثاني لا مصطفى صلاة جولك جولك قدام ثاني شهري هذا خبرنا عمر سعد جول باريزي خبات طوبة قارة سيف شودكا دقرت ولا ياريسان فايز أحمد جاري كلوبر وبالي تشابي ياريكا يعني ياريسان فايز الله عبد الرحمن ياريسان دولي برقري التيم من أولي وشراوني وشراوني طوبة دروا ياريكا والتاني نالا برشودي أمريكاني فايز الله عبد الرحمن مصطفى ديوي جول يكسرين تومار كاتوا ياريكا برقري خالص Buenas
تەواوی یاریزانەکانی هێدەگی تیپی خوشتەپۆ خەباتن هێشتا نەهاتوونە تاریگاکەوە ماڵی خۆڵ بۆ خەبات تۆ بەرە هێفار بەرەوەی یاریگە بۆکە تۆ بەکرێ بە تەڵدانینا لە بەرچەوەی یاریزانەکانی خەبات ئاوت بۆ هاوڕەکانی هێفار یاریزانی ژمارە شەش لە تیپەکە سەرنگ یاسین سەرهەنگ لەمسەرەوە سەرهەنگ بۆ دەرەوە هەڵداری لا بۆ هاوڕەکانی سەرنگ یاسین یاڵا سەرنگ یاسین بابر یاسین سەرهەنگ تۆپێک سەرهەنگ کۆڵێک سەرهەنگ بەرەو ژمارەدا تۆپ بەرە عەبدوڵڵا سەعەد دێتەوە لای یاریزانەکانی خوشتەپەڵە قەڵای سەردەوە نیوەی یاریگا چارێکتر سەرنگ یاسین بەرابەر بە عەبدولودود تۆپ لە ژێر دەسەڵاتی یاریزانەکانی خوشتەپە دەچێتە دەرەوە یاریگا هەڵداری لا بۆ یاریزانەکانی خوشتەپە و هاوڕێکانی ئەڵوەت پوشۆ هەڵداری لا چێ دەکرێت یاریزانی ژمارە پێست تۆپ پێرێتەوە لەو یاریگا فەیزوڵڵا لە بەرگریەوە لاو پوشۆدە لە فاڵ فەرهاد فەیزوڵڵا عەبدوڕەحمان فاڵ بۆ هاوڕێکانی فەیزوڵڵا ژمارە سێ یاریزانی چەپە دەفاعی خوشتەپە فەیزوڵڵا عەبدوڕەحمان فەیزوڵڵا فاڵ بۆ فەیزوڵڵا هاوڕێکانی فەیزوڵڵا فاڵەکە جێبەجێ دەکات فەیزوڵ بەرەو فەرهاد ئێف بەرەو ئێف فریاد فەرهاد تۆپ دەدەچێتە گۆڵی خەبات باسەری تۆپەکە دەگرێتەوە لای گۆڵپەرێز عومەر سات یاری کۆتایی پاڵەوانی کلاوانی هەولێر لە نێو شاری هەولێری تەڵاومێنە لە هەولێری پایتەختی نیشتیمان لە شەکرەشار بەردەوامە ئێرە یاریگای بارزانی نەبرە یاری کۆتایی پاڵەوانێتەکە لەنێوان دوو تۆپی پاڵەوان بەڕێوە دەچێت پاڵەوانەکانی خوشتەپۆ و پاڵەوانەکانی خەبات تۆپێک لە خەباتەوە چەندێک لە چەنگاوەرەوە هەوڵێک لەمسەرەوە هێفار بۆکوێ هێفار هەوڵێک هێفار هێرشێک هێفار هەلێک دەرفەتێک دەرچەک ڕێگەیەک تۆپ بۆ دەرەوە یاریگا ماڵی بۆڵ لە بەرچەوەی خوشتەپە گۆڵێکی پێ وەڵام ناو نیشان و حەقیقەتی چڕۆکی ڕکابەری ئەڵڕێ تا ئێستا خەبات لە هەوڵەکانی بۆ گۆڵی زیاتر نەوەستاوە لە بەرامبەردا خوشتەپەش تا ئێستا چۆپی دانەداوە هێشتا زەورێکی بەرزەوە ئامانج کاکە ئامانج پێم دەبسرێتەوە فەیزوڵڵا دەوشۆدە لە فاڵ حاکمی گۆڕەپانەکە دووەمین کارتی سەربەرزەکاتەوە بەرەو ڕۆی عەبدولودود جێسە دووەمین کارتی سەردەیاریکە عەبدولودود سەلامەتی بۆ یاریزانەکەی ناوەندی وشکاوی خەبات ئینشاءالله ژمارە پازدە لە دەستی ناوەندی شوڵاوی خەبات زەید زەکەریا یاریزانی هێڵی ناوەڕاستی یاریگا لە ناوەندی وشکاوی خەبات یاریزانی زیرەک و سرنگەکانی یاریگا ئەوڕە لەگەڵ ڕەشوار ئەمپەر فاولی ڕاستەوخۆ لە دووری زیاتر لە سێ مەترەوە بۆ تیپی خەبات ڕەشوار ئەمپەر لەگەڵ قوتابزان ئەحمەد ڕەشوار ئەمپەر ئەحمەد بۆ پێش ئەحمەد بۆ گۆڵ بەرگریکارەکانی خوشتەپە دەڕەنە تۆپ بۆ دەرەوە یاریگا و دیسان دەبێت ئاوت هەم دیسان لە بەرژەوەی ناوەندی وشکاوی خەبات گۆڵێکی بێ وەڵام ناو نیشانی یاری کۆتایی پاڵەوانی تکە بەواشۆی یاریزانی پاڵەوان ئاوان خەبەر لە خولەکەندەی سەرەتای گەیمی فۆمی یاریگا تۆپ دەڕواتەوە باڵی چاپ جاری تربۆنە هێڵیسا دەرفەت بۆ کۆماری تۆپی گۆڵی خەبات ئاسان و ساهل و سادە دەگەڕێتەوە لای گۆڵپەرێز ئیبراهیم فەهمی
خبات بداتەوە کۆڵێکی بێوەڵام و 23 خولەک یاری تۆپێک لە خەباتەوە دێتەوە سەتەر یاریگا هاوار خاوەن گۆڵە تاقانەکە خاوەن گۆڵی ناونیشان یاری کۆتایی هاوار و هاوڕەکانی دێتەوە لای یاریستانەکانی کوشتەپە و لە فەیسوڵڵاوە ژمارە 6 یاریستان مەزدەر بەرامبەر یاریستان عەبدولوەدود لە یاریستانەکانی کوشتەپە چارێ بتێت تۆپێک لە هاوڕەکانی هەڵوەندەوە ئەڵوەند پوشۆ لە یاریستان دەرهاوەر کامیان بەرەڵامان چکارمان ناو پشوان یاری ئامۆژەمە مێدانی فاڵ بەڵە خۆشەویستان و بەڕێزانم یاریەکە بەردەوامە پاڵەوانێتی لاوانی هەولێرە و پاڵەوانێتی ساڵانە بەڵێ وڵایەتی لاوانی هەولێر بۆ سەرجەم ناوەندەکانی سنووری پارێزگای هەولێر دەیکاتەوە ئەمە بەستی بەرزکردنەوەی ئاستی یاریسانانی فێرکەی ناوەندەکان و بەدیهێنانی حەز و ئارەزوەکانی لاوان و وەرزشوانان و پێدنیان پەیانەکانی کوردستان و هەولێر پاڵەوانێتی پێچێک لە جوانترین و ڕێکخراوترین پاڵەوانێتەکانە لەسەر ئاستی هەولێری پایتەختی کوردستان کە ساڵانە بەڕێوەبەرایەتی لاوانی هەولێر بە شێوەیەکی زۆر تەواو و بە شێوەیەکی زۆر نایاب و زۆر ناوەسە و زۆر ڕێکخراو ئەم پاڵەوانێتە دەکاتەوە ئەم ساڵ 13 مەرکەز شەباب بەشداریان لە پاڵەوانێتەکەدا کرد و لاری کۆتاییدا فێرکەی ناوەندی وەرشلاوانی خەبات بەرامبەر بە ناوەندی وەرشلاوانی کوشتەپەلێرە یاریگای پارێزانی نەبن لە شاری هەولێر بەرامبەر یەکتر یاری دەکەن عەبدولوەدود دەرەوەی یاریگا هەڵدانیدا تۆپێکی تر بۆ دەرەوە هەڵدانیدا لە بەشەوەندی یاریستانەکانی ناوەندی وەرشلاوانی کوشتەپە بەڵە بەڕێزانی خۆشەویستانی یاری نێوان هەردوو تیم پێدەنێتە دوای دەخولەک دوا دەخولەک لە کاتی یاسایی و ئاسایی کوشتەپە خەبات خەبات دەیەوێ لە دوان دەخولەکدا خۆڕاگر بێ ئەمما کوشتەپە دەیەوێ لە دوا دەخولەکدا وەک لاگر بێ بۆ بتوانێ بگاتە تۆڕی کۆڵی خەبات و یاریگە یەکسان کاتەوە کوشتەپە دووبارە هاتەوە گەڕی لەباری سەرەوە تۆپ دەڕواتە دەرەوە دەبێتە ماڵی گۆڵ لە بەشەوەندی یاریستانەکانی تیمی بۆڵی بێ ناوەندی وەرشلاوانی خەبات گۆڵێکی بێوەڵامی یاریستان هاوار خضر ناونیشانی یاری کۆتایی پاڵەوانێتی پێ کوشتەپە ساڵی ڕابردوو دەڕاندووە ئەم ساڵ ناوێت باسی نەکردی ساڵی ڕابردوو گوێ بێزمێکەوە و ژۆفیکەی کۆتایی هاتریانە بلێ یاریستانەکانی کوشتەپە تۆپ دەڕوات و چەپی یاریگا جارێک تر محەمەد کامەران دەبچڕێ دێتەوە لای هاوڕەکانی سەکەریان دەڵێ کۆمپارێز عومەر سەعەدی سەرەکی تۆپ سەلامەت دووری خاتەوە فریاد فەرهاد عومەر فەیسۆڵ فریاد و فەیسوڵڵا پاسێک بۆ عەبدولوەدود بەرامبەر بە سەرنگ یاسین لە نێوەندەوە تۆپ لە ژێر کۆنتڕۆڵ یاریستانەکانی کوشتەپەیە ئەحمەد ڕەزدەر تۆپێک جارێک تۆ تۆپەکە دەڕواتە دەرەوە دەبێت هەڵدانیدا گۆڵانکاری کرد بەڕێزان ژمارەی 12 بۆ ناو یاریگا دلۆ جۆنیۆر ژمارەی 12 لە شوێنی محەمەد کامەران لە شوێنی یاریزانی ژمارە 11 دێتە ناو یاریگا 12 لە شوێنی 11 دێتە ناو یاریگا و بە حەتاسەتێکی زۆر و بەرزەوە یاریزان دلۆ جۆنیۆر دەیەوێت قەرەبووی ئەو کۆمپلە بکاتەوە دەیەوێت باری یاری کوشتەپە ڕاستاتەوە کوڕانێتی خەبات لەسەر خۆ هێبن و هێدی هێواش بن تا ئێستا یاریەکە کوێکی جوانی ڕاستەی بخۆ بینەوە ئافەرم بۆ کوشتەپە ئافەرم بۆ تەربیەت و ئەخلاقی بەرزی ئەم چار و لاوانی وەرزشکاری خەبات و کوشتەپە تا ئێستا کوێکی ڕاستەقینەی لە یاسای پیشاندا و دەستم خۆش بێت ئەمە کوێکی جوان و دڵێکی گەورەوە لە یاریکردنەوە شۆرێ بوونیەوە هەڵاڵەکە ڕوویدا بێت بەڵیان کردووە تۆپیکە یعنی یەکتر قبولکردن لە یاسەبەتێکدا یعنی یەکتر قبولکردن ئێستا خۆش بوو هەروە فاڵ لە بەشەوەندی یاریستانەکانی کوشتەپە
زور بالتسديدات مالي جول مخابات جول باريس عمر سعد توبكا تشيبا جيدكا دقريتو شير كنترولي هوركاني امام كاروان برمش مارده يوسف لاين دونو دقريتو راي ريسان فيصل الله كلام الله هاور خضر هاور تيكو بالهفار بودينو هاور دونو راي ريسان هفار دونو يعني غطاوت لبرشودينا ودو شناوري وشنبا هاوتاني لا بوشنبا يكار لا واني وشنبا لنا وراسته توب دقريتو هفار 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 هولي هفار برو هاور هاور هفار توب برو شمارة الشارع شارع باتو تبصلي ودقر يعني ياريساني شمارة عبد الله صعد تبصلي هاتو لا ياريساني شمارة شاش لا خبات ياريسان سرنج ياسين دورو توبك كونترول مكناو بنا وهلداري انجامي ياريني وان هردو تيب تايستا بولا كي هاور خضرة ناو بشوان الفاضل ناو بشوان ياريدنا الفاضل لبدا ياريسان كاري مشتبه فاضل يصير ياريسان يفار ولا برجودي ياريسان كاري مشتبه فرياض فرهاد ولذا فاضل فرياض تيمي وطبقات فرياض راس توب لفرياض فرياض راس دبي ينشد لفرياض توب دمرت ولا ياريسان كاري لا ودي وشنا ولي خبار توب يجي خيرا راس ياريسان هاوار هاوار تنفس ورا كذا لبرشبه اوه سؤال يستنى عبد الله ياريسان يوسف رايب يوسف رايب انا هاوار انا بدي ياريسان يوسف عبد الله ياريسان كاري خدمه توب كنترول دقرت مش طبيعي كان شارك توب وردك النظر يدخل ياريسان طلال تاكل أطول خبر كان يفار سفر الكلام مشوار يمكن فاضل لكن شوف ياريسان الخبات خبات صفر لو مشان ياري تيسا طاوايا في موابين الزيت من ولا خلقاني كوتاي كاتي ياريكا دوين سيخونيتشي كاتي ياساي بلا سافرك السيودوا وسيخونيتشي كاتي ياساي دا بديخونك السيودوا كبابا وين سيخونك سيخونيتشي كاتي ياساي واساي ياري نوان وشتبو خبات فاولين لمشواربا فاولين لبالواني قول باركوا وسنوا وبنوا مالي قول بخشتبا
ام یاریا کۆتایی پێات ئەوەی کەماوە چوار خولەکی زیاد کراوە ئەوەی کەماوە دوایین چوار خولەکی زیاد کراوە لە نێوان پشتەپۆڵ خەبات تۆ بۆ دەرەوەی یاریگا هەڵدانیدا لەگەڵ ژۆنی ناوەندی وشناوە خەبات لە کۆتاییدا سوپاس بۆ خۆشەویستانەی هەموو گوێبجانەی هەموو بەڕێزانی کە لە پاڵەوەرەکەدا هاوکار بوون هەم لە ستافی بەڕێوەبردننی یاریەکە ستافی ناوشوانی بەڕێزەکان فۆتۆگرافەر و کامێرەمانەکان هەموو هەرێکەوە هەرچەند هاوکاری هاوکار و هاوکار بوون لە چوارکی پیشاندانی هەمووی پاڵەوەرەتیە و بەڕێوەچوونی سەرجەم یاریەکانی پاڵەوەرەتیە هاوکاری کۆتایی کوشتەپا هەچەندی بۆ دەکەنا خاتی تۆڵە خەبات بەڵام ئێستا پێڵکە بەبەرامبەر خەبات لا چوار خولەکی کەماوە کەماوە تۆتواوە هەوڵێک لە کوڕانی خەبات بۆ ژمارەدا عەبدوڵڵا سعد سەفەر عەبدوڵڵا بەڕە فاضل بۆ کوڕانی خەبات سەفەر عەبدوڵڵای پاشای بریار هەمیشە بەڕێبەری فاضلەکە یاریزانەکە بە کارتی سوور دەکاتە دێرەوەی یاریگاکە دووەمین کارتی سەر دووەمین کارتی سەر بۆ یاریزانەی مستەفا بە کارتی سوور دەبرێتە دەرەوە بۆی پشتەپەر لە مخولەکانی کۆتاییدا لە بێبەندە یاریزانە ڕۆژەڵۆی خەباتێکی ئێستا پاڵەوە دەبێت یاری نەوەن هەردوو خەبات بەرامبەر بە پشتەپا بەردەوامی هەیە یاریزانی ژمارەدەی مستەفا سەر بە کارتی سوور دەرەوە فاضل بە ژوونی یاریزانەکانی خەبات تۆپا ڕاستەی خانەی گۆڵ عەبدولوەدود بەرامبەر یوسف ڕایت ڕەشوان و یوسف بۆ دەرەوە یاریگا وەتەن دەچێتە ئەو دەبێت تۆپان لە بەدەستی یاریزەکەنی ناوەندی وەشناوەی پشتەپا فریاد فەرهاد و دەرەوەی هەڵدانیدا بۆ خەبات گۆڵێکی بێوەڵام ناونیشانی یاری کۆتایی پاڵەوانێتیەکە بە ئیمزای هاوارکردن و ئەسیستی یاریزان کاپتن ڕەشوان ئەنتەر هەوڵێک بۆ وەرگرتنی تۆپ ناونیشانی یاری بەرە فاضل ناونیشان فێکەی فاڵ و کارتێکی تری زەرد بەرەو ڕوو پشتەپە بەرز دەکەن پشتەپە یەکان دەستان ئەگەر گۆڵی دووەم بێ هیچ ئەمەل و ئومێد و شانسێکیان بۆ گەڕانەوە نابێت لەبەرەوە گەر بە کارتی سەر دەشبێتەوە فاڵ بکەن و تۆپەکانی کۆتایی ناوەندی وەشناوەی خەبات تۆپێک لە خەباتەوە تۆپەکانی کۆتایی یاری کۆتایی ڕۆگەی گۆڵ بەرزە و بۆ سەرەوە تۆپەکە دەڕواتە دەرەوە ئاڵی گۆڵ بۆ پشتەپا گۆڵ پەرستەیەوێ بەخێرایی تۆپ پێرە تۆرێگاری و نێو یاریگا لە گۆڵ پەرست ئیبراهیمەوە ئیبراهیم لەگەڵ فەیسوڵڵا ناوچەی بەرگری و برۆباڵی چەپی یاریگا چارێک کرد کوڕانی پشتەپا شەڕی دوای تۆپەکان دەکەن شەڕی دوای فریقەکان دەکەن ژمارە پازدە ئاماد کاروان ئاماد بەرەو کوێ ئاماد بەرەو فریاد بەرەو چەپ تۆپ لە گۆڵ چەپی یاریگا چارێک کرد هاوڕێکانی شێرە پاتۆ ئاماد کاروان کاپتن تۆپ بە هەڵەو دەگاتەوە لای یاریزان هێڤار یاریزانی باڵی چەپ لە ڕێزی خەبات هاوڕێکە پشتەپە ئێستا لەو تۆپە جۆنیۆر بلۆ جۆنیۆر کۆتا تۆپ ئاڕاستەکە نەخێنەشتا یاریگا رابێتی بەردانەوەی تۆپەکە دەداتەوە عومەر سەعد عومەر جارێکتر تۆپ لای یاریزانەکانی تیمی کوشتەپێ ناوبژوانی یاریگاڕە فاڵ وەسەر خەبات فاڵ بۆ ڕێکانی فەیسڵ يعني كوب بقولك او خبر ويبنجر موجوده كانت الطالواني
اتصالات